شەو لە خەودا من چرا بووم، دڵ چرا بوو جان چراغ. شەو لە خەودا من چرا بووم، دڵ چرا بوو جان چراغ. ئەی لەبەر عەیشی شەویدی جان چرا جانان چراغ. گەه فریشتە گەه پەری، گەه حۆری عەین گاهێ مەلەک، گەه قەمەر گەه موشتەری، گەه ڕۆژ گەهێ ڕەخشان چراغ. ڕەنگ بە ڕەنگ زوڵفی درەوشان، دەم بە دەم ڕووی خۆی نوام. چلچرا یا شەو چرا بوو یا بە سەد ڕەنگان چراغ. ڕووی لە تاتا زوڵفی دەرخست هاتە سەر ڕووی مەرحەمەت. نەوبەهار بوو شەو بەهار بوو وا کە داییسان چراغ. ڕوو لە حەلقەی تاری زوڵفان، دەم لە فیرقەی پێکەنین، وەک لە کنکانی حەیاتێ شەو هەزار تابان چراغ. ڕەونەقی حەوت ئاسمان و زینەتی ڕووی زەمین، هەر وەکو بۆ شانشین و مەنزەڵی شاهان چراغ. تابی سونبول تا بشی گوڵ، نیمنیگاهی چاوخومار، نەشئە بەخشا جانفەزا وەک شەو لە مەیخانان چراغ. عەکسی ڕووی ئارایشی زوڵف و خەت و خاڵان دەدا، وەک لە گوڵشەن گوڵ چرابێ سونبول و ڕەیحان چراغ. شەوقی دامێ ڕووی دەمن کرد، دیم شەو مرێ بۆتە ڕۆژ. من دەسووتام من عەجەب مام، من چرا بووم یان چراغ. دڵ لەلایە تەن لەلایە وەک نەیستان ئاوری گرت، مەسجید و دەیر و کلێسا ماوە پڕتابان چراغ. دار و بەرد وەک من دەسووتا دەرنەما ئەیوان نەما، زاهیر و باتین چرا بوو دەرچرا ئەیوان چراغ. زوڵفی تۆ ڕوخساری تۆیە یا شەوم ڕۆژی ویساڵ، ڕووی تۆی و باڵای تۆیە یا لە سەروستان چراغ. من ئەوا مەست و نەزان بووم بۆ لە داغی باغی ڕوود، گوڵ وەکو بولبول دەسووتا تەرزی پەروانان چراغ. ناگەهان دڵبەر نەهان بوو بوو بە ڕۆژی ڕەستەخێز، کەبزەنان مەی خوارە وێران مەی کە دەگریان چراغ. شەعشەعەی خورشید نیهان بوو لاڵ و کەر بوو نیلۆفەر، مات و خامۆش ماوەفایی وەک سەحەرگاهان چراغ.